ئەزمونی ئێمە لە ئەزمونی اسرائیل چێت کە چوار دەورمان هەمووی دوژمنە تورکیا ئێرانە عێراق چوار دەورەکەتە ئەم ئەزمونانە کە لە دنیایە لە چوار دەورێکان کە دەوری ئاگرە بە طبیعەتی حاڵ ئەبێ لە ناوەوە سەفی نیشتیمانی با بڵێن ریزی نیشتیمانی زۆر زۆر بەخۆ دێ ئەمە بەچی ڕاگیرێ بە شەفافیەت ڕاگیرێ یەک کەس قەرار نەیە کاگەشی و کاگاشتی بە تەنیا قەرار نییە سەکرتاری سیاسی خۆشکەکەوەیە ڕیس وزەرایە گۆڕا ئەم کێشانە وەکو خۆی ماوە بۆچی وەکو خۆی ماوە چکە پێم وایە عێراق بە یەک چاو تەماشای هەرێمەکە وار هەمیان یەک قسە ئەکەن کێشە لای ئێمەیە کە هەمومان بە یەک قسەی قسە داکەین ئەنجومەنێک تێ نای ئەنجومەنی نۆت و گازە کە لە پێنج کەس پێکاتۆ من دڵنیام دوانیان ئاگایان لێ نییە سیانی ئاگایلێتی کورد ئەڵێ من ئەبێ هاوبەشێکی سەرەکی بم من میوان نیم لە بەغا زۆر باشە بەڵام تا ئێستاەوەی هەو حەسمان کردو هەر وەکو میوان تەسەرفی کردو لە بەغا و ئێستاش ئەو وەبدەیەچێتە ئەوێ بە تەسەوری من ئەگەر ئاگادار نیە بۆ نایان قسە بکە لەبەرەو تەحملی مەسولەتی گەورە ئاکا بەرامبەرەو مەلەفە ئەبەم ئالێتە مەعارەزەی شکات دایم ئەوە ئەبێ کەویش پەنجەی تاوانی بەڕاچشێ